کرێکاری پارەم کۆ دەکردەوە، ئەڵقەیەکی جوان بکڕم بیکەم بە پەنجەتەوە. دەی دڵخۆش بووم وام دەزانی ئاواتی تۆش ئاوایە، بێ ئاگا بووم کە دڵت لە جێیەکی تردایە. ویستم کە بێمە پێشێ ویستم مارە کراوی، گەڕامەوە بۆ دواوە یەکجار بەدڵ شکاوی. دەی لەو ڕۆژەوە تا ئێستا بەبێ دڵ ژیان دەکەم، بە هیچ شتێک خۆش نییە چیتر دڵە تەنگەکەم. فرە دەستم کرد بە گۆرانی ئێستا کە بەندان ئەڵێم، دەردی دڵی چی گەنجە بە شیعر و ئیلهام دەڵێم. فرە بۆ شوکری مەساوە لە دەوری باڵات گەرم، وەڵڵا یەزار ڕەشەکە یعنی حکومەتی هەرێم. ئەی بۆ شوان مەساوایە 100 گۆرانی بۆ ئەڵێم، ئەوە بۆ نەجا شێخەم شەوبەندی بۆ دەڵێم. ڕێبەر کەلاریاتوە ئوستادی هەموو هەرێم، ڕێبەر براماتوە لە دەوری باڵای گەڕێم. ئافەرین. ئای ئەو ساڵ ناژیم بەژینێ لە تاو باڵای نەسرینێ، ئای نەخۆشم دەردم گرانە کەتی مناو نوینێ. ئای مەلام لە پشت سەریەو دێتن لەنژی یاسینێ، دەبڕۆ ناو کچەم بۆ باکەن بابێ عەمری نەمینێ، دابنیشێ لە سەرینم باب کاگریان و شینێ، جوانێ دەست و پەنجەی جوان لەبەر هەوێزم بارینێ، سەری کوڵمەی ڕەش بووە لەبەر گەرمای هاوینێ، داشی قەشەی ئەرمەنیان بابی جووی فەلەستینێ، دەست بەرداری ئەو کچەینم بم گەوزێنم لە خینێ، خۆشەوەختی نێوڕانان لە وعدەی مەڕدۆشینێ، یار بە بیانی سەرکانی لە بۆ دبێتە کادینێ، تێری لا مێز بگری ئەمان کەس نەمان بینێ، بێت و ئەو کچە بۆم نەبی ئەو ساڵ ناژیم بەژینێ، لە بۆم ڕۆل نەداخوازی ئەو ساڵ پاشی جۆخینێ، باوەک فەرهادم لێنێ ببمە کوشتەی شیرینێ، یان وەک لاس و خەزاڵی یانە وەک مەموزینێ، بۆ شکر ماستای بەندی بەندەی دەبینێ، کاک شوانی ماستاوە با پێم دەڵێ نامبینێ، بۆ ئەحمەد و محەممەدی هەتا دەژین بەژینێ، نەزاد شێخ شەروانی بۆ تۆی دەڵێم ئامینێ، بۆ ڕێبەر کەلاریە بەندی بەندەی ببینێ، بەندی بەندەی ببینێ. بژی. دەی خەمت کۆتایی نایە تا کۆتاییم پێدێن، ئەی نازانم کە بێتۆیی چیترم بەسەر دێن. ئەی خەمت کۆتایی نایە تا کۆتاییم پێدێن، نازانم کە بێتۆیی چیترم بەسەر دێن. ئەی وا گەنجی جوانی بردم بیناییم لێ دەسێنێ، زانیم دابڕانی تۆ هەر نەهامەتی دێ. ئەی چاو لە ڕێگای هەواڵتم کەمێک شادیم بۆ بێن، جارێکی تر ببینم ڕەنگە خەمم نەمێن. ئەی مرۆڤ بۆ وەفای نییە دنیا تا سەر نامێنێ، ئەی مەرگ بێڕەحمە کە هات کۆتایی هەمووی دێنێ، تەنها کەمێ یادگاری لە دوادا جێدەمێنێ. ئەی بۆ شوکری مەساوە 100 ساڵی تر بمێن، بۆ کوڕەکانی ئەڵێم گلەیان جێ نەمێنێت. ئەوە بۆ شکۆ گیانە هەر بۆ بابی بمێنێت، نەناڵێ کاکارش سەر بەرزێ و بمێنێت. بۆ ئارینای کچێتی، بۆ ئارینای کچێتی. سە ساڵی تر بمێنێ. فرمادەم بۆ مام ڕێبەرە هەڵە پێکیێنێ، نەجاتی شێخم لایە گلەی بەجێ نەمێنێ. ئەی نەجاتی شێخ شەروانی گلەی بەجێ نەمێنێ. براوە بۆ مامە شوانە نەڵێ ناو نایەنێ. برا هەڵە خاڵە ئامانجی بە مامۆستا ناو دێنێ. 20 ساڵە لە هونەردا بە وێنەی کەو دەخوێنێ. براوەی ڕێزی تۆ نەگرێ ڕەبی عەمری نەمێنێ. کورە هەڵە لاستی تۆدا پێی شەرمە پێکی بێنێت، هەڵە لاستی تۆدا پێی شەرمە پێکی بێنێت. بژی هەڵمەتی برازان، ئافەرم بژی. ئای دەردت لە ژیانم چاو باز دەبا بەس بێ مەکر و نازم. ئای بەچی پیاوی شێن دەکەم قەد و باڵای ڕێک و شازم. ئای دەردت لە ژیانم چاو باز دەبا بەس بێ مەکر و ناز، بەچی پیاوی شێن دەکا قەد و باڵای ڕێک و شاز. لە مێژە شەیدا یەکین کەینێ دەگەین مایە مراز، وا دەکا تۆ بۆ منمی لە ژیان دەبم سەرفراز. هەتا تۆ بۆ من نەبی قەت لە غەم نام بێدەرباز. ئاوات و ئارەزوومم لەگەڵ تۆ بم بە هاوڕاز، دەترسێم بە یەک نەگەین نەگەینە ڕاز و نیاز. ئەگەر ڕۆژێ نەدبینم دایە دەنیشم بێمەجاز، لەسەر باڵە شەڕ دەکەم هەر وەک پێشمەرگە و سەرباز. دەنێرم کراست بۆ بێ لە مەشهەد و لە شیراز، لە تاران و لە ئەهواز، لە عەلەب و لە ئیزاز. بۆ شکر ماستای هەڵکەوتووە مەرد و شاز، ئاگای لە شکری بێ پایەدار بێ خوایە قەتی نەبینم بێناز. لە ژیان ببێ سەرفراز بۆ ئارش و شکۆیە خوایە بگەن بایە مراز. کوڕی کاک شکورین قەتیان نەبینم بێناز، شادی ئەرینا خانی دەسری شێرم وەکو باز. بۆ شوان ماستای بالێم نەگرێ احتراز، هەڵبەت دەنگم نمایە بسری شێرم وەکو باز. هەمووی بە سەما بێنم زەڕب و باڵەبان و ساز، جاران بەبێ منەت دەمگۆ سێگا و بەیات و ئیزاز. بەگوێی زۆر کەسم دادا شعر و گۆرانی و ئاواز، وەکو ماسڵی سوویەم هەڵم دەستان بە فەقاس. مەحاڵ بوو ژێم نەدەدا بە بەرز و لێژ و هەوراز، هیچیان وەفایان نییە ئارەق و وێسشی و شیباز. دووبارە بۆ هەڵمەتی دەیڵێن ڕێباز بە ڕێباز، هەڵبەتم خۆش دەوێ یاخوان ببێ سەرفراز. بۆ کاک شوان ماستاوی دەیڵێن کەلیمەی جیاواز، کاک نەجات شێخ شەروانی هەروە بژی کەیف ساز. کاک نەجاتم خۆش دەوێ قەتی نەبینم بێناز. بۆ ڕێبەر کەلاری پایەدار بێ خوایە بالێم نەگرێ احتراز. بۆ مارکێتی ئارشا هەڵکەوتووە مەرد و شاز. بۆ پۆلیسی هەولێرە قەتیان نەبینم بێناز. سڵاو لە هێزە ڕەشەکەی شکر بووە بە سەرباز، بۆتە پۆلیس و سەرباز. وەڵا بژی. ئەی لێرە هەر ڕۆژە و کۆرپەی ئاواتێکم دەنێژم، جێیەک نەما لەم شارە مەینەتی تیا نەچێژم. ئەیە ڕۆژە و بەدەست خەمێ تاڵی مەرگ دەچێژم، خاوەنی سەد برین و 2000 دەرد و یێشم. ئەی هەر بۆ یەکێک لەوانە ئاخی درێژ هەڵکێشم، ناهەقم کەوە یەن دەستگەرە دەکێشم. ناخم مەگرن کەوە یەن دەستگەرە دەکێشم، بێفایدەیە بێسوودە ئەگەر هەرچیە بێژم. ئەی ڕووی ڕاستی هەمووی دیارە پێیان وانە بێگێژم. برە نازانم مامە ئامانجم بۆ ناتوانم باش بێژم. برام شەوام لێ قەوماوە بەو شێوە و ڕووگێژم، ئەم شەوام لێ قەوماوە بەو شێوە و ڕووگێژم. ئەوە بۆ مام. شکرە بۆ برای تەمەن درێژم. ئای بە غەمباری و دڵتەنگی دادەنیشم مات و کڕ. ئای بە تەنیایی و بێکەسی لە ژوورێکی سارد و سوڕ. ئای دەزانم کەس تێناگا لەمنی غەمبار و دڵپڕ، دایمە ناخ هەڵدەکێشم کەوت و مەحاڵێکی شڕ. ئەوە لێشاوی غەمات بەرەو کوێم دەمبا بەگوڕ، وەکو هەڵۆی شوێستانان لێی ناوم بارانی چڕ. لە جێگای خۆم گوێش دەخۆم دەسوڕێم بە باڵەفڕ، خیانەتی دۆستی نامەرد چی کرد بەمنی شێرە کوڕ. لە بەختی ئامانج یاخی هەموو شتێ گۆڕا لە پڕ، ژیانیان وێران کردین خەڵکی نەزان و ملهڕ. بۆچی وایان پێکردین دۆستی نامەرد و دەستبڕ، ئەوانەی برامان بوون لە لامان بوون مستەمڕ. ئێستا دووریان لێگرتوین لەوەڕن وەک سەژی دڕ، حەز ناکەم لەگەڵ هیچ کەس دەست بکەم بە قڕەقڕ. لە سایەی دۆستەکانت تووشت دێتن قات و قوڕ، کامەی دۆستی ژیانیتە ئەو سەرت دەکا بە قوڕ. ڕۆژێک دادێ و دەگۆڕێ لێت دەبتە ماری زنجڕ، بە چاوی خۆت دەیبینی دەتکا شندڕ بە شندڕ. بۆ شکر ماستاوی قەتی نەبینم دڵپڕ، کاکە شوان ماستاوە لە دوور دیارە شێعرە کوڕ. کاک نەزاد شێخ شەروانی دانیشتیە مات و کوڕ، بۆ ڕێبەر کەلاری قەت نەکەویە حاڵی شڕ. قوربانت بم هەڵمەجیان هەروان ببینم بەگوڕ، چاشی دەڵێ کاک هەڵمەت هەروای ببینم بەگوڕ. یا یا. ئەی خوایە ناشکری نەبێ وا دەڵێم دڵم پڕە، ژیان بۆ من دڵڕەقە بە وێنەی دایکی زڕ. ئەی دڵم بە وێنەی ساردی زستانە سارد و سڕە، چواردەورم پڕ لە کەسی خراپ و کەم و کوڕە. ئەی دەمی کەسەکانی خۆم لە غەیبەت و زەم پڕە، ئەو کەسەی کە بۆی باش بووم ئێستا وەک سەگی دڕە. ئەی پشت و پێشم لە تیر و چەخۆی دۆسەکان پڕە، ئەوەندەم لێیان دیوە ناسە و جەرگم بڕە. وەرە سەیری سینەم کە یاخی گیان هەڵی دڕا، دەبینی چەندە ڕەشە لە زووخا و خەم پڕە. دەستم بە وێنەی ئامەد هەر کاتێ وا لێ دەکەم، سوورە گیان دەنگم پڕە. هەر ئەمرێ شکورەی کە خۆی مەسموحە خۆی حڕە. بۆ شوانی مەساوە دەیڵێم بەو دەنگە گڕە. بڕە هەڵا بە وێنەی ڕێبەرێ لە دۆستەکانی پڕە. ئەی نەجاتی شێخ شەڕوانی سڵاو لەو شێرە کوڕ، نەجاتی شێخ شەروانی سڵاو لەو شێرە کوڕە. ئەو بە خۆشی مامۆستا مازن.